تان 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 تارارارارا، یەک چەپڵەی بەهێز. یاخوا بەخێربێن، خوا حافیزتان بێ، خواتان لەگەڵ، جەژنی ئێوەش پیرۆز بێ. سەلام لە حەمە گیان بکەن باشە؟ خواتان لێ بێ چکلێتیشی بۆ ئازیزانی بەرن. من، زۆر دەی. زۆر دڵخۆشم خواتان لەگەڵ بێ. کە لەگەڵتانم. خوا حافیزتان بێ، خواتان لەگەڵ. وابزانم. خوا حافیزتان بێ. باشە تۆش ئاگاو لە خۆ بێ، باشە. شەوین بۆ ماڵتان، شەو. وەرن لەگەڵمە. خواتان لەگەڵ. تۆش دەی بیبە، بیبە، بیرێ نەچێ، چکلێت بەرە. خوا حافیزتان بێ، خواتان لەگەڵ. زیتەڵە؟ ئەوە دەوار. تۆ چیەکەیت؟ چۆنی؟ ئێستا لە بەرنامەیان ویستم سڵاو کەم، جەژنە پیرۆزەکەم. بەڕاستە، ئەو کوڕە، ئەو مناڵانە هاتبوون بۆ لامی تر، منیش وتم با خێرا لەگەڵ تۆ بەرنامە پێشکەش بکەم، بۆیە ئەوانم بەڕێ کرد. میوانت هەبوو. ئەی چۆن؟ چۆنی؟ ڕاستەکەی، ڕاستەکەی. چۆنی زیتەڵە چۆنی گیان؟ تەوار گیان، جەژنە پیرۆز بێ. زۆر سوپاسەکەم، دەنگ و جەژنی باسە تۆش چۆنە؟ پیرۆز بێ. یاخوا هەموو ڕۆژێک جەژن و خەندە و خۆشی و شادیش بێ. زۆر سوپاس. با قوربان. جا هاوڕێیان منیش چووم بۆ ماڵی زیتەڵە، نوقڵیشم وەرگر. ئەی چۆن شەربەتیشە خوار وەنیە؟ ئەروەڵا زۆر ئافەرین، خۆش. کە ڕۆیشتیتەوە دانیشی شۆرد. ئەی چۆن؟ هەر بژی. بژی چۆن؟ کە جوان. سڵاو کەین. زیتەڵە، ها گیان. با سڵاو کەین، جەژنە پیرۆزە لە هاوڕێیانمان کەین. زۆر باشە، منیشەوەم پێخۆشە. زۆر باشە. سڵاوتان لێبێ ئازیزانی من، زۆر زۆر دڵخۆشم کە ئەمڕۆ لەگەڵ زیتەڵە و سبەینێ و دوو سوێش، واتە هەر سێ ڕۆژەکەی جەژن پێکەوە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکەین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێی من و دادە تەواری هاوڕێم. جەژنتان پیرۆز بێ، بەو هیوایە بکە هەموو ڕۆژێکتان هەر جەژن و خەندە و خۆشی و گەڕان بێ. منیش وەکو تەوار دڵخۆشم کە ئەم جەژنە بەیەکەوە بەرنامەکانمان پێشکەشەکەین. زۆر ڕاستە زیتەڵە. جابیریشمان نەچێ زۆر سپاسی کۆدۆمۆکەین کە دیاری باشی بۆ هاوڕێکانمان ئامادە کردووە. زۆر سپاسی مینیسۆشەکەین کە ئەویش بە هەمان شێوە دیاری جوانی بۆ ئازیزانمان ئامادە کردووە و ئەمڕۆ من و زیتەڵە دیاری ئەبەخشین. ئەی چۆن؟ ئەی وایە. جەژنانەی من و زیتەڵە ئەمڕۆ بۆ مناڵانی هاوڕێمان دیارەکانمانە. ئینجا زیتەڵە با ژمارەکانیان بۆ بخوێنمەوە بۆی کە بتوانن پەیوەندیمان پێوە بکەن. 0770 460 9999، هەروە 0751. 751. جا خۆ پێشم وتی زیتەڵە، ئەوە بیرت چۆ؟ بیرم چۆ، زانی لەگەڵ ئەوەی ترا لێم تێک چۆ. ئەیاکە دەی منیش هەنێ جاشتم بیرە چۆ. هەنێ جاریان هەموو جار. هەنێ هەموو جارێ. 0751 849 0313. ئەتوان پەیوەندیمان پێوە بکەن لە هەر شار و شارۆچکەیەک بن بۆ ئەوەی کە لەگەڵمانا بن. جا زیتەڵە. دەوارەتوانن لە دهۆکی شەو پەیوەندیمان پێوە بکەن؟ بەڵێ، بەڵێ، زیتەڵە. ئەی لە بەغاوە؟ بەڵێ. ئەی لە هینەوە، ئەڵمانیا؟ لە کوێوە؟ ئەڵمانیا. کاک بنارەتوانن؟ وەڵا ئەی لە- ئەوە ئەتوانن. ئەی لە لای ماڵی خۆمانەوە؟ لە لای ماڵی خۆشتانەوە سێ چوار جارە توانن. کەواتە ئەتوانن لە هەموو جیهانەوە پەیوەندیمان پێوە بکەن، وایە؟ بەڵێ زیتەڵێ. کەواتە چاوەڕێی پەیوەندیەکانتانی من و دادە تەواری هاوڕێم بۆ ئەوەی خەڵاتەکانتان ببەنەوە و ئێمەش بۆتان بنێرین. زۆر باشە؟ ڕاستە. زیتەڵە یەکەم پەیوەندیمان لەگەڵا، دواتریم بۆلات ئەبێ گۆرانێکی خۆشیشم بۆ ئامادەکەی. ئەیە بەسەرچاو. کێمان لەگەڵا؟ تنۆکە. فرمێسکە. نا فرمێسک نا، تنۆک. هەر یەک شتە. تنۆکێ. تنۆک. بەڵێ، ئەلو. ئەلو، چۆنی؟ تنۆک، چۆنی؟ ئەلو، چۆنی دادی تەوار؟ چۆنی تنۆک، دەنگ و باسێ؟ جەژنی چۆنی پیرۆز بێ. دادی؟ جەژنی پیرۆز دادە تەوار. جەژنی تۆش پیرۆز ئەلو، بێ. خۆ بە منی نەوت چۆنی؟ بابا وتی زیتەڵە چۆنی؟ تنۆک، چۆنی؟ چۆنی زیتەڵە باش؟ ئەحواڵە چۆنە؟ ئەوە باشم. جەژنی پیرۆز. جێژنەی تۆش پیرۆز بێ، یاخوا هەر لە خۆشی و جەژنابی. ئیشەڵڵا هەر لە جەژن و خۆشیا بن. جەژن لە خۆت و خانەوادەکەت پیرۆز بێت. تنۆک گیان پێمان بڵێ لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە لەگەڵمانە. لە چ گەڕەکێکەوە؟ ماڵتان لە چ گەڕەکێکە تنۆک؟ تینۆک. لە تینۆک. گەڕەکی ڕاپەڕین. لە ئەو گەڕەکی سەرەکە، ئەو ڕاپەڕین. سەر. ئەو سەرەکە لێ بۆ دوورە. حەیف وتم ئەگەر نزیک بێ ئێستا ئەڵێ خێرا وەرە بۆ ستۆدیۆ بۆ لامان. ناتوانین بەڕاکردن بێ؟ نا، بەڕاکردنمان دووە بێ. بەڕاستە؟ ئەی چۆن؟ دەی کێشە نییە. ئەو کاتی کە دیارەکەی بردەوە ئەگەر ئیشەڵا براوە بوو بە سیارە بێ، بۆ ئۆتۆمبیل بێ. ئافەرین. تنۆک زۆر گیان. باشە. تنۆک، ئەگەر بینەری بەرنامەکەمان بوو بیت،. لە مانگی پیرۆزی ڕەمەزانا لەگەڵتانا بووین ئینجا چەرخێکمان هەبوو کە بەپێی ئەوە بەختی خۆت بڕگەیەک یاخود یاریەکت بۆ دەرەچوو بەڵام پێکەوە ئەمڕۆ من و زیتەڵە یاریەکان یاخود بڕگەکان دیاریەکەین ئینجا زیتەڵە گیان بەڕای تۆ ئێ. بۆ تنۆک چی هەڵبژێرین یان بەڕای تنۆک؟ تنۆک لە پۆلی چەنی؟ من لە پۆلی نۆ. لە پۆلی نۆ. وا دەرەچێ بۆ دە ئەنجا یانزە دوانزە سیانزە سیانزەی تیایە. پرسیاری پۆل پرسیاری پۆلەکانی لێکەن یان جیاوازیەکان یان گشتی یان چی؟ با بزانین لە مادام لە پۆلی نۆیە با پرسیاری پۆلەکانی. تنۆک یەکەم جاریشتە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. ئەی کامانە خۆشەوێ من یا تەوار؟ هەردووکتان. ئافەرین ئەگەر بووتایی یەکێکتان تووڕابوو. هەر بژیت. تنۆک. بەڵێ. حەزت لە چ ئامێرێکی مۆسیقایە؟ ئامێرێکی مۆسیقا کەمان. کەمان ئێ ئێ تەواری هاوڕێشم حەزی لە پیانۆیە. ئەوە چۆن زانی؟ ئەی ئەی چۆن نازانم ئەی هاوڕێم نی. ڕاستەکەی. ڕۆشتمە خولیشەوە. چی؟ بەڵێ. ڕۆشتمە خولی فێربوونیشە بەس فێر نەبوو. ئوز بۆ وا مەڵێ وا مەڵێ خۆم کەشف مەکە. باشە دەی با ناڵێم. با بڕۆین لای پرسیارەکەمان. ئا ئەوەی تەواروتی. دەی تنۆک بڕۆینە لای پۆلەکان یاخود کام بڕگێت حەز لێیە خۆت. مادەم یەکەم جارتەکە پەیوەندیمان پێواکەیت و یەکەم هاوڕێی ئەمڕۆشمانیت پێمان بڵێ چیت بۆ دیاری بکەین؟ ئەی نەماوت پرسیاری پۆلەکان؟ من حەزم لە بیرکاریە. حەزی لە بیرکاریە واتە بڕۆینە لای شاشەکە زیتەڵە. بڕۆ لای شاشەکە بەڵام زوو وەرەوە بیرتەکەم. بڕۆم؟ باش زۆر چاکە با بڕۆینە لای شاشەکەمان پێکەوە بڵێین زیتەڵە و تنۆک پێکەوە. یەک دوو سێ. حەوت کەڕە پێنج. زیتەڵەی زانی تۆ؟ شاشەکە نەهاتووە لای من. ئا باشە دەی. ئێستا حەوت کەڕە پێنج 93. پرسیارەکەمان ئەوەیە کە حەوت کەڕە پێنج ئەکاتە چەند؟ 93. چی؟ نا زیتەڵ. چەند؟ حەوت کەڕە پێنج ئەوە خۆ زیتەڵە وابزانم زانی. حەو کەڕە پێنج 89. حەو کەڕە پێنج؟ حەو کەڕە پێنج. حەو کەڕە پێنج چەند؟ حەو کەڕە پێنج. ئەو خۆ وەڵامەکەشمان دانراوە. ویستم سەری لێ تێک بەم. ئافەرین تنۆک گیان. هەر بژی. دووبارە جەژنیشت پیرۆز بێ. دووبارە جەژنیشت پیرۆز بێ. ئاگاداری خۆت بە. پیرۆزە خوات لەگەڵ. پیرۆز بێ. بە قوربان نەبێ. خواحافیز. بەڵێ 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 هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی زیتەڵە مەلەک. مەلەک. بەڵێ مەلەک. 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 بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵە؟ یاخوا باش بی. جەژنت پیرۆز بێ دادەتەوە. قوربانە بم جەژنی تۆش پیرۆز بێ خێرا بە زیتەڵەش بڵێ ئەیسە دەستەکە بە گریان زۆر دڵی ناسکە بەخوا زیتەڵە. ئەرەوەڵا چۆن دڵم ناسک نابێ ئە هەر پێشی نەوتم گوێ لێیە. پیرۆز بێ زیتەڵە. جەژنی تۆش پیرۆز بێ. عاجزم تەوار. بۆچی زیتەڵە؟ ئێوە نییە درەنگ پێیوتم جەژنە پیرۆز بێ. ئاخر هێنا دەنگەکە درەن ئەگاتە لای ئێمە. بەڕاست؟ ئەگینا زوو پێی وتویت. مەلەک. بەڵێ. زانی تۆ لەگەڵمانایە چەند ساڵە؟ چەند ساڵە؟ ئەوە لە کوێوە لەگەڵمانای ماڵتان لە کوێیە؟ سەی سایەق. سەی سایەق. بەڵێ خۆشحاڵی. ئەی چەند ساڵی مەلەک؟ دە ساڵ. دە ساڵی تەمەن لە پۆلی چوار. واتە لە پۆلی چوار ڕاستە؟ زیتەڵە ڕاستەکە؟ ناخێر لە پۆلی پێنجم. زیرەکترە ئافەرین هەر بژی. ساڵێک لە پێشترە زیتەڵەی هاوڕێ. بەڵێ وایە. زیتەڵە خۆی ئەم ساڵە چێ بۆ پۆلی چوار بۆیە وایزانین تۆش لە پۆلی چواری. مەلەک. بەڵێ. جەژنانە وەرگرت؟ بەڵێ. ئەی باشە چی لە جەژنانەکەکەی هەمووی بە نوقڵ و شیرینی یان چی لێکەی؟ هەڵی ئەگرم. هەڵی کە چی لێ بکە. ئەتوانی کۆی کەیتەوە بۆ ئەوەی کە زۆر بێت دواتر بێی بە شتێک کە سوودی لێبی. ئەی چەند چکلێتە خوارد؟ چەند؟ بڕێکی کەم. بڕێکی کەم ئەی کێ ئاو بۆ ماڵتان؟ ماڵی مامەکانی یا خاڵەکان کامیان هاتن؟ هەردووکی. هەردووکیان. ئێستا کێی لێ میوانتان هەیە؟ نەخێر. ئێستا میوانتان نییە تەنها ماڵەوەتان خۆتانن کە سێرمانەکەن. ئێ ئەبێ بۆ خۆی تۆزێ بخەوێت و پشوو با وایە؟ پشوو با ئەتوانێت؟ ئەی چۆن؟ ئەبێ تۆزێ پشوو با لەبەرئەوەی ئەمڕۆ زوو خەبەری بۆتەوە و ماندووش بووە ئەبێ تۆزێ پشوو با چونکە شەویش میوانی تریان نییە ئەزانم. ڕاستە زیتەڵە. ئەی چۆن؟ ئاخر ئەم کاتە تۆزێک درەنە زیتەڵە. ئێ بۆ ئا ئۆ سەعات چەنە؟ ڕم وامزانی سەعات سێیە. ئێ سەعات چەنە پێنج و چەند؟ ئیسە پێنج و کاژمێرم لا نییە. دەنا نامەخەوە بۆ خۆ سەیری بەرنامەکەی ئێمە بکە باشە؟ دەقێ. پەشیمان بۆ زیتەڵ. ئەی ئێ مەلەک. زۆر باشە مەلەک. مەلەک. بەڵێ. مەلەک پێت خۆشە بڕۆینە کام بڕگەیەمان؟ بڕگەی پۆلەکان. بڕگەی پۆلەکان. پۆلی پێنجی بەکەمە زیتەوە. پۆلی پێنجە پۆلی پۆلی چوارە. دەنا وتی پۆلی چوار تۆ وتت چوار پۆلی پێنج پۆلی پێنجە باشە دەی. کەواتە با پێکەوە بڵێین یەک. دوو. دوو مەلەک بڵێ سێ. سێ سێ و نیو چوار. سێ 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 سێ. پرسیاری دێممان بۆ مەلەک. سیتەڵە من بۆی بخوێنمەوە؟ من نازانم بە دڵی خۆم. ئەوەی هینەکەیە هەڵمیاوەکە. تیشکی خۆر پرسیاری دێممان با بۆی بخوێنمەوە زیتەڵە. دەی. کاتێک گوێ بگرن بزانین ئەم هاوڕێمان کە لە سەیسایەکەوە پەیوەندی پێوە کردوین ئەتوانێ وەڵامی ڕاستمان پێ بڵێ؟ تیشکی خۆر ئەتوانێ بە بەرگەوای زەویا تێپەڕێ؟ ئێ تەوار بۆ بخوێنەرەوە. زیتەڵە. ئا چی بوو؟ ئەم جار ئاوا نایگرم بۆی نەخوێنیتەوە. ئا. ئێ من حەز بکەم من بیخوێنمەوە کاک بنار پێی بڵێ. ئێ کوا من چیم وت تۆ؟ مەلەک من هیچم وت؟ نەخێر. ئێ دە دەی تەوار بۆی بخوێنەرەوە. مەلە خۆ گوێ لێ نەبوو وانیە خۆمی خوێنمەوە. دی ئێ ئێ دەی. تیشکی خۆر دەتوانێت بە بەرگە هەوای زەویدا تێپەڕێت؟ پرسیارەکە ئەوەیە دەتوانێت تیشکی خۆر بە بەرگە هەوای زەویدا تێپەڕێت؟ هەڵبژاردنەکانمان تێدەپەڕێت، تێناپەڕێت، دەمێنێتەوە. تیشکی خۆر بە جوانی بیری لێکەرەوە. دەمێنێتەوە. لە بەرگە هەوای زەویدا دەمێنێتەوە. تیشکی خۆر. تیشکی خۆر. تیشکی خۆر دەتوانێت بە بەرگە هەوای زەویدا تێپەڕێت. تیشکی خۆر ئەتوانێ بە بەرگە هەوای زەویا تێپەڕێ؟ بیرێ بکەرەوە ئا سەیرێکی ڕۆژ بکە. نەخێر تێناپەڕێت. زیتەڵە وتی بیری لێ بکەرەوە. کورە وتم بیرێکی لێ تێپەڕێت. تێپەڕێ تەوار تێپەڕێ. نازانم با بزانین ڕاستە. تێپەڕێ ئیشەڵا تێپەڕێ. تێپەڕی تێپەڕی. هەر بژیت. ئافەرین. پیرۆزە بووی بە خاوەنی خەڵاتەکەی دادە تەوار گیان. پیرۆزە هاوڕێ جوانەکەمان دڵخۆش بووم پێش ئەوەی کە کاتەکەت تەواو بێ وەڵامەکەت ڕاست بوو با بزانین کەی ترمان لەگەڵا بەڵام بۆستن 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 بیرم ماوە زیتەڵەوە تر گۆرانێکە بۆڵم گۆرانی؟ بەڵێ. ئەوەی کە ئامە کوڵێ و فاتە کوڵێ. نا نا گۆرانی گۆرانی خۆشی مناڵانە. ئا منداران. ئەڵێ هین. تخوا دوایی وەڵای بیرم چۆ دوایی بۆ تەڵێم بەڵێن بێ باشە کاتت بە من بیری لەکەیتەوە ئێسا نا کاتم بەرێ ئەوە دوو سێ سەعاتی تر باشە کەواتە ژمارەکانمان بۆ ئەوی کە بتوانن هاوڕەکانمان پەیوەندیمان پێ بکەن 0770 ئێ دوایەوە دوایەوە بیر نییە. 460 9999 یاخود 0751. ئافەرم زیتەڵە 849 03 13 هەر بژیت. ئەی چۆن؟ هاوڕێیەکی ترمان لەگەڵایە بە ناوی هەستی. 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 بەڵێ. ئەی چەند چی؟ گیان چۆنی؟ چۆنی هەستی گیان باشی؟ خێرا بڵێ زیتەڵە چۆنی؟ زۆر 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 باشم. زۆر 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 باشی بۆچی ئەو هەموو زۆرە؟ بەڵێ. نازانم. لەبەر پەیوەندیەکەی دایکە وەرگیرا. لە کۆتاییا پەیوەندیەکەت وەرگیرا ئێمەش زۆر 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 دڵخۆشین. وایە. ئەی هەستی پێ بڵێ. وەی چۆنی ئەوە دوو پەیوەندیمان زیتەڵە زوو زووامان لێ گوێی مێرێ. خوا. جارێ لەگەڵ هەستیا قساکەین. باشە دەی. هاوڕێکەی ترمان دواتر لەگەڵ تیا قساکەین. لەگەڵ هەستیە؟ هەستی و خوشکە بچکۆلەکەتە؟ هەستی ئەو کێ بوو؟ ئەمزانی دوو پەیوەندین. وەرە نا. نا نا لەگەڵ هەستیانە بووە. زیتەڵە میوانی کەتان ناتوە؟ ئەدی. کورە نا کەس لای منەوە نییە. بەڕاست؟ ئێتە باش ئا لەوانەشە ئەها هەستی با بڕینەوە لای هەستی. هەستی لە کوێ لەگەڵمانای؟ ڕەواندوز. لە ڕەواندوزەوە لەگەڵمانە هەستی. زۆر خۆشحاڵین یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ نەخێر. پێشتر پەیوەندیت پێوە کردووین. دڵخۆشم. چوارشەممەکەی تر. ئەی بۆ هاوڕێکانی شەهار نای پەیوەندیمان پێوە بکەن هین ناوی چی بوو؟ کێ؟ ئەم هاوڕێم. هاوڕێکەی تۆ؟ کورە ئەم کچێک کە ئێستا قسەمان لەگەڵەکە کورە تۆ نا تۆ دڵی ئەم هاوڕێمە هەستی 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 بۆ هاوڕێکانیش هەر ناوی پەیوەندیمان پێوە بکەن. چەند هاوڕێوەیە لە کۆڵانی خۆتان؟ شش ئێ دەبا هەر شەشیان بڵێ ئیتر پەیوەندی بە دادە تەوارەوە بکەن بۆ بەرنامەکەی باشە؟ ئەوانیش هەوڵێ ناوزی تەڵە بەس لەوانەیە نەتوانن کە پەیوەندیەکان وەربگرم بەڵام بەهیوام کە بتوانن دووبارە پەیوەندیمان پێوە بکەن هەم هاوڕێکانی تۆ هەم ئەو هاوڕێیانەی تریشمان کە بەردەوام گلەی یەکەن ئەڵێن دایمەن ژمارەکانتان مەشغوڵە و ناتوانین کە پەیوەندی بکەین بەڵام بەهیوان کە هەوڵبن هەسی و تەوار بۆسە زۆرم حەز لە ڕەواندوزە هەسی چوویتە سەر خەرەند؟ من و تەواریش بینەمان بی بۆ وێ تەوار توخوا با بڕۆین توخوا کەی بڕۆین بەیانی ئا بەیانی بەرنامە بەیانی نا دوو بەیانیش نا دوای جەژن باشە بڕۆین ئێ دەبا بچین بۆ ڕەواندز زۆرم حەز لێیە حەزم لە ڕەواندزە دەبا بڕۆین تەوار پیرۆزە پیرۆزە هەمیشە لە ئێوەش زیتەڵی هاوڕێم بڕۆینە لای پۆلەکانمان کرد بیرکاریمان کرد جیاوازی با بڕۆینەوە نا ئەڕۆینە لای جیاوازی وێنەکان نازیتەڵە دۆزینەوەی بووکەڵەکان بۆ بووکەڵەکان ون بوون ون بوون ئەی تۆڵەیان دۆزینەوە من بەجێ پێڵم نێ نێ با بڕۆین هاوڕێ جوانەکەم هەستی هاتینە لای بۆکسەکانمان واتە پیتەکانمان سەرەتا پیتێکمان پێ بڵێ. پیتی ت. ت؟ بەڵێ. پیتی ت پیتی ت وەکو کێ وەکو چی؟ وەکو وەکو دادە تەوار. ڕاستەکە یەک چەپڵەی بەهێزی بۆ لێبەن. ئافەرین ئافەرین. زۆر باشە. یەک پێم بڵێ دوو. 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 سێ. چوار. کەروێشکێکمان بۆ دەرچوو زیتەڵە و بینەران. کەروێشک لانە و لانە. گوێی لەسەر پشتانە. زۆری ژیر و میهرەبانە. زۆر باشە پیتێکی ترمان پێ بڵێ بۆی کە بتانی کەروێشکەکەی تر بدۆزیتەوە نەتوانم بیڵێم ترمان پێ بڵێ سێ. من ئەتوانم بیڵێم. بەڕاست؟ پیتی؟ مێ. مێ. وتی مێ؟ ئەدی تەوار بیکەرەوە. بۆچی وتم؟ چۆن وتم؟ خۆش و شانسی. خۆی و شانسی. بیکەینەوە زیتەوە؟ ئەگەر تیا نەبوو هینکە بڵێ تایەتی لەبەر دڵیەوە. خۆ ئەیبینێ زیتەڵە. ئەیبینێ پێم بڵێ یەک دوو سێ. یا دوو سێ. ئەگەر ئەزانن چی تایە سێرکان سێرکە. تارارارا. هەر بژی. تارارارا. پیرۆزە هاوڕێ جوانەکە. پیرۆزە سی گیان. پیرۆزە هەر بژی هەروا بەختەوەر بیت و هەروا چانسە بێ لە ژیانتا. خوات لەگەڵ دووبارە جەژنت پیرۆز بێ. خوا حافیز. خوا حافیز خوا حافیز. با بڕۆمە بۆ لای زیتەڵەی هاوڕێم. وەرە لام. بیرت لێ کردەوە گۆرانیەکە؟ ئا. ئێ. ئێ. ئەڵێ ئای. بەخوا بیری لێ نەکردم. ئۆی. چۆن فێر بووی ئەو گۆرانییە؟ گوێم لێ بووە. کەی؟ خۆش بوو گۆرانیەکەم. گۆرانیەکەت؟ گۆرانیەکەت؟ گۆرانی ئەوە کێ؟ با بزانین کێمان لەگەڵە با ئەو بڵێ. کێ کێمان لەگەڵە؟ با بزانین خۆش بە. لێهات؟ لێهاتمان لەگەڵە لێهات؟ لێهاتمان لەگەڵە. لێهات ئێمەش خۆشمانەوەی love you too. I love you لێهات منیش یەک دنیا تۆم خۆشەوێ. ئەو زیتەڵە لە تا فێری ئینگلیزی بوو. لە تۆش پیرۆز بێ یاخوا. لە خانەوادەکەشت پیرۆز بێ هەمیشە لە خۆشیا بن هەمیشە لە جەژنا بن. ئامین ئامین ئامین. لێهات لە کوێ لەگەڵمانای؟ چی؟ بیڵێرەوە. ئۆ زۆر زۆر سوپاس وابزانم ئەڵێ جلەکانتان زۆر جوانە. ئا وەڵی جلەکانی تۆش زۆر جوانە ئەدیە سەرە سەر پێ. زۆری جوانە زۆری لێهاتووە تخوا زۆر سوپاس ئەدی لیا تۆشە سەرە سەر پێ با جلەکانت بینم. زۆر جوانە. ئەی ئەی کە جوانە دایکیان گۆڕیتی یا بابەکیان؟ دایکە. ئەی تەمەن درێژ بی هەر بشی بەڵام جلەکانت پیس نەکەی باشە؟ ئافەری منیش باوکم گۆڕیمی. گرجوگۆڵی باوکە؟ وتی باو جامانەیە شاوە بۆ بەسم وەکو کۆییەکان. هەر بژی. ئەی چۆن؟ پیرۆز بێ یاخوا. قوربانەبم. لێهات؟ لێهات لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ ماڵیان لە کوێیە؟ شەش ساڵە لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانی. ئەی کە جوانە هەر بژی لێهات. هەر بژی. زۆر باشە بۆ ئەم هاوڕێ جوانەمان ئەتوانین بڕۆینە لای جیاوازی وێنەکان تۆ ئەڵێی چی؟ جیاوازی وێنەکان بۆ ئاسانە وایە؟ وانیە؟ با بڕۆ دووبارە بەجێ تێڵم کە بەجێ هێشتی بیر لە گۆرانیەکە کەرە. ئەی کوڕە شتی ئاسانە بۆ کەی بۆ خەڵاتەکەی دادە تەوار و مینیسۆ کۆدۆمۆ بەریتەوە باشە؟ بۆ ئەوەی کە دیاریەکی جوانت پێشکەش کەین ئینجا کە براوە بوویت هاتی بۆ کورسات پێمان بڵێ با من و زیتەڵش بێین بۆ لاو. ئەی چۆن؟ ڕسمێکیش بگرین پێمان بڵێ یەک دوو سێ یەک دوو سێ سێ وێنەکە وەرە شاشەکە بۆ گەورە بکەن وێنەیەکی زۆر جوانە دەستخۆش. ئەوە یەکەم شت ئەتوانێ هاوکاریت بکە؟ ئێ ئەوە یەکەم تیمساحێکی تایە دووەم تیا نییە. ئەوەی سێیەم تەیارەیەکی تایە ئەوەی چوارەم تیا نییە. بۆ ززیتەڵا چییەکە سمۆرەکە یەک سمۆرەیەک هاو چییەکە؟ مێشەکەمان ئەڵێ. ئەوە دوو ئەوە دوو ئەوە دوو. ئەی ئەی سەدانەکەی تر؟ ئەوە دوو. گەڵ بەدەمۆنی ئەوە سێ. دەی خێرا سەدانەمان بۆ ببژێرە. دوو. سێ دوو جیاوازی ترمان پێ بڵێ سێری چاوی کە سەی چاوەکانی کە. چاوەکانی. ئەوە چوار. ئەوە چوار. دەی ئیتر سوپاس. ئیتر سوپاس بوو پێنجەم. تەوارەوەی تریانی بۆ بکە بە دیاری قەینا. دەسەکانە خۆش بێ چوار جیاوازی پێ وتوین زۆر باشە. هەر زۆر زۆریش. چەپڵێکی بەهێز قایم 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 قایم. زۆر خواحافیز ئەگەڵ لە خۆ بێ شیرینی زۆر نەخۆ. بای. بای. با بچینە ناو زۆر باشە بڕۆینە ناو بڕ زیتەڵە. ئەرە وەڵا بەس نەکەوی نەکەوینە ناو ناو بڕەکەوە. ئەچینە لای ناو بڕێک. ئەمڕۆ زیتەڵە زۆر خەریکە بۆ ئەکا بەڕاستی زیتەڵێ. ئەی چۆن؟ ئەڕۆینە ناو بڕێک و دوای ئەوە بە گۆرانێکەی زیتەڵە ئەگەڕێینەوە بۆ لاتان. جەژنە بابە جەژنە کاکە جەژنە جەژنە بە قوربان جەژنە بابە جەژنە کاکە جەژنە جەژنە بە قوربان دایک و باوک و خوشک و برا مبارەک لە هەمووتان دایک و باوک و خوشک و برا مبارەک لە هەمووتان. هەر بژیت زیتەڵە. ئەی چۆن؟ گلەیومە؟ نا نا تەواو. نا نا تخوا گلەیومە. نا بەخوا. ئەی دەنگم خۆش بوو. دەنگت؟ ئەی چۆن؟ زۆریش. زۆر زۆر سوپاس دەکەم بە ناوی خۆمەوە بە ناوی گورجوگۆڵی باوکیشمەوە. ئێ زیتەڵە. تەوار گیان. پێش ئەوەی بڕۆینە لای پەیوەندیەکان. ئەدی تۆ پێم بڵێ. ئەی بۆ بەیانی پۆشاکی چی لەبەر کەین؟ کوردی. باشە نا بۆ سەر شتێکی تر. وانە کاک بنار؟ ئەمڕۆ پۆشاکی کوردیمان کردووە کاک بنار ئەڵێ ئەتوانین کە سبەینێ پۆشاکی کوردی بێ. نا بۆچوونی مناڵەکانی هاوڕێمان وەرەگرین بزانین ئەڵێ پۆشاکی چی لەبەر کەن. باشە زیتەڵە. باشە ئەو کێ ناوی چی بووم هاوڕێمان سایە. سایە. واتە سێبەر وەنیە؟ سایە بەڵێ واتە سێبەر. سایە. چۆنی؟ ئەحواڵ و جەژنی تۆش پیرۆز تۆش پیرۆز بێ یاخوا. هەمیشە لە خۆشیا بی. زۆر سوپاس سایە گیان. زۆر زۆر سوپاس. گوێ لێ بوو من و دادە تەوار ئێستا باسی چیمانە کرد؟ بەڵێ باسی جلی کوردستان. ئاه باشە بەرنامەکانی بەیانی و دوو بەیانیمان حەزەکەی بە پۆشاکی کوردیەوە بێ یان پۆشاکی ئاسایی؟ وەڵا جلی کوردی جوانە. تەواو من هیچ ناڵم. تەواو. جلی کوردی جوانە. هاوڕێکانمان پۆشاکی کوردیان پێ جوانە وایە؟ بەجدی تەواو تۆش ئەوێ پۆشاکی کی نوێ لەبەر کەی؟ ئێ ئێ خۆ هەموو یەک دنیا پۆشاکی نوێم هەیە. بەڕاست؟ ئەی چۆن؟ ئینجا ئا تخوا تەوار بە پۆشاکی کوردیەوە جوان نییە؟ با با وایە سایە؟ وەڵا بە جلی کوردیەوە زۆر جوانە. زۆر ئەی چۆن؟ سپاس ئەدی تەوار وەرە لامەوە با سایە بە مۆبایلەکەی لە تەلەفیزیۆنەکەوە ڕەسمێکمان بگرێ. ڕەسممان ئەگری سایە؟ من دەسم چی لێ بکەم بۆستە دایمەن کێشەم هەیە لە ڕەسمەکە دەسم چی بە مۆبایلەکەی بابە دەوەرە شاسمان نەبوو قەی ناسەکە یاک دوو سێ یاک بنارتۆ ئەدی وەرە لامەوە تەوەر دەوەر لەمۆ ئێستا گیان سایە لە کیۆ لەگەڵمانای؟ خۆ زیتەڵە ئەوەنەی پرسیار کرد. لە ماڵی خۆیان. لە ماڵی خۆیانەوە لەگەڵمانای. لە پۆلی چەند بوو؟ چی؟ ها؟ سایە لە پۆلی چەنی؟ پۆلی چوارم. لە پۆلی چوارە سایە. پۆلی چوار. ئەی پۆلەکە تا چۆنە خۆشە؟ وەڵا عەیبی نییە. ئەی ئەی پاک و خاوێنە پۆلەکەتان؟ بەڵێ ئەرە وەڵا. ئافەرین ئەگەر شتێک قوتابخانەیەکی چایە؟ چی؟ قوتابخانەکەیان ناوی چی بوو؟ سەرگرمەی بنەڕەتی. ها سەگرمە هاوڕێ. بەڵێ بەڵێ سەرگرمەی بنەڕەتی. بەڵێ بەڵێ جارێ وا بووی وا مەکتەبەکەی زۆر باشە سایە. سایە هیچمان پێشکەشەکەی؟ وەڵایی داوای لێبوردن ئەکەم ئیشەڵا. داوای لێبوردنەکەی بۆ کاتێکی کە کێشە نییە ئەتوانین بیری لێکەی تۆکو زیتەڵە کە گۆرانەکەی بۆ وتین ئەنجا دواتر بۆ پەیوەندیەکی تر و ڕۆژێکی تر کە لەگەڵمانا بووی شتێکمان پێشکەشکە باشە؟ ئیشەڵا. گۆرانکەی زیتەڵە بەدڵ بوو؟ ئەرێ وەڵا زۆر خۆشە. ئەی کوڕە من هەر گۆرانی وا خۆشتان بۆ ئەڵێم ئەی چۆن؟ زۆر باشە ئێستا کاتی ئەوەیە کە من و زیتەڵە پێت بڵێین کام یارییە پێکەوە بکەین زیتەڵە دۆزینەوەی بووکەڵەکانمان هەیە دۆزینەوەی جیاوازەکانمان دۆزینەوەی جیاوازەکان حەزی لە جیاوازەکان ئاخر کاکە بنار لێمان زویر نابێ نا. دە باش. با بڕۆینە لای جیاوازییەکان. دەی سایە لەگەڵمانا ماوە؟ سایە لەگەڵمانا ماوی؟ سایە ماوە زۆر چاکە. دەی. کەواتە با پێکەوە بڵێین یەک. شاشەکە هاتە سەر وێنەکە. یەک دوو زیتەڵە سێ. سێ. هاو. وێنەکەمان هات. گەیشتە ماڵیەوە. گەورەکەن. زۆر باشە پێنج جیاوازیمان پێ بڵێ. دەی دەست پێ بکە تا کاتە ماوە دەست پێ بکە سایە گیان. ئەو پیاوەکەی دواوە لەفەی پێیە ئەوەی تر مۆبایلی پێیە. ئەوە یەک. پیاوە بلوسینەکەی ناوەڕاست کتێبەکانی پێ نییە. ئەوە دوو. کچە کراس سوورەکە زانسای پەمەیی پێیە لەوێ پێی نییە. ئەوە حەوت. ئەوە سێ. زیتەڵا. سێ ئێ. پێنی پیاوە قەڵەوەکەش یەکێکیان پشتێنی پێ یەکێکیان پێی نییە. ئەوە چوار. 20 دانەو ماوە خێرا. ئەو کابرایەی کە شۆسمێڵی هەیە ئەوەی تر نیەتی. هەر بژی. ئاف. تەواو تەواو زۆرە هەر بژی وتمان سەد دانە تۆ پێنج وت. دەست خۆش. گیان. ئەتوانی چۆن؟ ئەتوانێ قسە بکا لەگەڵتانا بەسەرتێ؟ ئا بەس قسەمان لەگەڵ کا ناتوانین پرسیاری لێ بکەین لەبەرئەوەی مافی مناڵەکانی تری هاوڕێمان نەخۆین وایە تەوار؟ ڕاستە زیتەڵ. ئەی چۆن ئەدی ناوی چیە خوشکەکەو؟ قسەی نا ئیشەڵا بۆ ڕۆژەکانی تر مادام. دە باشە بەڵام با هەر قسەیەکی لەگەڵا کەین کوا؟ با سڵاوێکی لێ بکەین ناوی چیە؟ ناوی ئانیایە. ئانیا ئانیا کوای؟ چۆنی؟ ئەم کاتەو باش دادە تەوار. ئەم کاتەو باش ئانیا گیان چۆنی؟ زۆر سوپاس جەژنتان پیرۆز بێ. جەژنی تۆش پیرۆز ئێوە بێ ناوی من نازانی هەمیشە لە وا خۆشیا پیرۆزباییم بی. لێ ناکەی؟ لەوانەیە نەزانێ تۆم لەگەڵای زیتەڵە زیتەڵەشم لەگەڵە جەژنە پیرۆزە لەویش بکە زۆری حەز لە جەژنە پیرۆز. جەژن لە تۆش ئانیا گیان. ئانیا ئەو تۆ پچکۆلەی لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم. لە پۆلی چوارە. ئای مناڵی پچکۆلەی واتە هاوتەمەنی ئیسایە. وایە وایە. تەمەن درێژ بن. ئافەرین ئێمە و خۆشەوێ. زۆر. هەموو ڕۆژێ سەیری بەس ئێمە بەرنامەکانمان زیاتر. دەکەی؟ هەموو ڕۆژێ سەیرێکەم. هەموو ڕۆژێ سەیری ئافەرین. بەرنامەکانمانەکە کەواتە هەوڵ بە کە تۆش پەیوەندیمان پێوە بکەی بۆی کە لەگەڵمانا بیت و منیش پرسیارێکی ئاسانت لێکەم و دیاریت پێشکەش کەم. ئینشاڵڵا. کەواتە بەیانی ئینشاڵڵا. پەیوەندیمان پێوە بکە چاوەڕێی تۆ ئەکەین باشە؟ ئینشاڵڵا. هیچمان پێشکەش ئەکەی؟ گۆرانیەکمان بۆ ئەڵێی؟ وای چاوی لێ بورد نەکەم. دە چاوی لێ ماچێکمان بورد بۆ نەکەی. ئەڵڵا. نازانم. موا. موا. خوا لەگەڵ. خوا حافیز. خوا حافیز. زۆر باشە. ئازیزانی بن ئێوەش لە شار و شارۆچکەیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 هەروەها 0751 849 03 سیانزە. ئەنجا شتەکەشمان بیر چووە ها ئەوەی کە مناڵەکان ئەچن بۆ مینیسۆ بە ناوی زیتەڵە و تەوارەوە لەوێ سپۆنسەرەکانمان ئەڵێ زیتەڵە ها سپۆنسەرەکانمان ئا، ئا. کەواتە زۆر سپاسی سپۆنسەرەکانمانەکەین کۆدۆمۆ کۆدۆمۆ باشترین هاوڕێی من و تۆ هەروەها مینیسۆ مینیسۆ ئێ، دیاریەکانیان ناردووە بۆ من و تۆ بۆ هەر بژی زیتەڵە ئەی زۆر چۆن؟ ڕێکەوە. ئێ، ها من چەند زیرەکەم. ئینجا ئەگەر ئێوە بە ناوی من و دادە تەوارەوە بچن بۆ ئێ، کۆ- هین، کوێ؟ مینیسۆ. ئا، مینیسۆ ئێ، بایی 25 هەزار شت بکڕن ئەو کاتە لە سەیان دە داشکاندنتان بۆ ئەکەن. باشە؟ وەرەگرن و ئەتوانن سوودمەند بن لەو offer ەش. ئێ، زۆر ئێمە- باشە کێی ترمان لەگەڵە؟ کەی ترمان لەگەڵ- شانیا؟ بەڵێ. شانیا شانیا چۆنی؟ شانیا. باشی تۆ چۆنی دادە تەواوی کەڵە چۆنی؟ چۆنی دادە ئێمە شانیا گیان باشین. ئەحواڵەکەو؟ باشم تۆ چۆنی باشی؟ وەڵا باشم ئەی تۆ باشی؟ وەڵا باشم. وەڵا یاخوا منیش باشم باشی. ئەی تۆ؟ وەڵا من باشم. وەڵا منیش باشم ئەی تۆ؟ کەچوان هەر وەڵام مەیەتەوە. ئەمڕۆ یاخوا زیتەڵەی هەر باشم. دنیا وزەی پێ وابزانم وزەکانی منیشت بردووە زیتەڵە. نا وزەی تۆ نابە منیش وزە لە تۆ وەرەگرم. دڵخۆشم ئێ. جا لەبەرئەوەی کە بە باشی دوێنێ شەو خەوتووی و بەیانی زوو هەڵساوی نانی جەژنە خواردووە. قەیسیشمان خوارد. قەیسیشت خواردووە ئیتر پڕ وزەی. کشمیشیش. کشمیشیش. ئەی چۆن؟ بەخوا خۆشە زیتەڵە. ئەی ئەی ئاخر. شانیا. هاوڕێ جوانەکەمان تۆش نانە خوارد نانی کشمیشە خۆی؟ جەژن؟ بەڵێ. تەوارەوی شەی خوا. ئێمە ژەی خۆینە ئێمە ڕۆڵە. شەی خۆین. ئەی چۆن؟ ئەی پێمان بڵێ دواتر دانت شت؟ بەڵێ؟ دواتر دانت شت نەڵێی بیرم چوو. ناوەڵا شوشتم. ئێ دە باشە. باشە دان بەچی ئەشۆرێ؟ فڵچە؟ بەچی؟ فڵچە و مەعجون. ئافەرین فڵچە و مەعجون. ئەی ئەبێ بە مەعجون و فڵچە بیشۆی یان نابێ؟ ئافەرین ئەویشیان نەبێ. ئەوەشە بێ ئافەرین. هەر بژی داڕێ جوانەکەم. زۆر باشە پێمان بڵێ لە کوێ لەگەڵمانا بووی چەند ساڵ بووی؟ 11 ساڵم لە هەولێر. لە هەولێرەوە لەگەڵمانە وەی وەی کە جوانە کوی حەیاتم. دنیا خۆشەویستیمان. باشی جەرگم. وەڵا باشم تۆ چۆنی؟ وەڵا ئەمن باشم مارتان لە کوێن دەرە؟ ژینی نوێ. ژینی نوێ. چوویتە ئەوەی یاری جەژنەکەی؟ نەچووی؟ ناوەنت. دەچێ گڵکەندێ؟ زیتەڵەوە بۆ لێی ناپرسی بزانە حەزەکا یاری چی بکا لە جەژنا بچێ بۆ کوێ؟ ئێستا پێڵێم. ئەلۆ. ئەلۆ. ئا حەز لێیە بچی چ یاریەک بکەی لە جەژنا؟ وەڵایی شاری یاری حەزم لە شاری یاری شاری یاری. شاری یاری وایە تەوار پرسیاری چی تری لێ کە کاتێک ڕۆشتی ئاگاداری خۆ بیت و کاتێکی خۆش لەگەڵ خێزانەکە و بەسەربەری با بڕۆینە لای پرسیارەکانمان با بڕۆین. زیتەڵم گیان پرسیاری گشتی لێ بکەین ئا. باشە. قەڵای هەولێر ئەکەوێتە چ شارێکەوە؟ کۆیە، هەولێر، سلێمانی. ئافەرین گاڵتاکەم جارێ پرسیارەکەمانەوە نییە بەڵام وتم بزان مەزانی قەڵای هەولێر لە کوێیە؟ چ بکەم بەخوا خەتای من ئەی چۆن؟ زیتەڵە پرسیارێکی گشتی با بێنین هاوڕێ جوانەکەمان تەوارتۆڵەی ئەو دەسەی ترم لە کوێیە؟ باشە با پێکەوە بڵێین یەک دوو سێ سێ زیتەڵە پرسیارێکم هێنا پرسیاری پێنجەم. ئەی ئەی گیان هیوایەتم پرسیاری پێنجەمە ئەوە ئی چی بوو ئەو پرسیارە؟ سێرکە ئەها بە باشی بۆی بخوێنەرەوەی پرسیاری گشتی بوو باسی مانگەکات. باشە ئەڵێ ئەی مانگ من و تۆ هەردوو هاودەردین ئەوەیە. هەنا زیتەڵە. مانگ ئەڵێ. ئەمەیانە. ئێ ئێ ئا ئەڵێ. چ مانگێکی ساڵ ڕۆژەکانی 28 ڕۆژە؟ مانگی بابەتەکانمان. مانگی چوار، مانگی پێنج، مانگی دوو. مانگی دوو. مانگی دوو. کێ وتی؟ ئەم هاوڕێ جوانەمان. کێ وتی دەی؟ ئەو زانی؟ ئەرۆ. ئەی ئەی. هەر بژیت کەواتە با بزانین ڕاستە زیتەڵە؟ دەی. زۆر ڕاستە. ئافەرین هاوڕێکەمان ئافەرین. پیرۆزە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ. بۆ کوێ؟ بۆ کوێ؟ ئەچێتەوە بۆ لای خێزانەکەی خۆی. بەڕاست وام زانیە چێ سەفەرەکە. دواتر ئەچێ بۆ شاری یاریش. ئێ داگەو لە خۆ بێ. پێم وت. خوا لەگەڵ. خوا لەگەڵ. زۆر باشە. زیتەڵە. هیلاک بووم. باسی ئەوەت کرد کە ئەو هاوڕێمان ئاگای لە خۆی بێ ئادی تۆزێ ئامۆژگاری هاوڕێکانم بکەم. ئاها تەوار. بزان مەزای دەسەکەی ترم لە کوێیە؟ بەڵێ لێرەیە. بۆچی لەویا شاردوومەتەوە؟ نازانم بۆ. بۆت بێنمە. ئەوە دوای چکلێتی پێیەم بە تۆ باشە؟ باشە دەی. ئێ ئەوە چکلێتم تیا شاردووەتەوە. ئێ پێشەوەی بچینە لای لەنی با تۆزێ ڕێنمایی مناڵەکان بکەین بۆ جەژن باشە؟ بەڵێ زیتەڵە. مناڵەکان لە ڕۆژانی جەژنا نابێ شیرینی زۆر بخۆن بۆ؟ بۆچی؟ لەبەرئەوەی کە خراپە بۆ تەندروستیان، بۆ گەدەیان، بۆ ددانیان. ئافەرین. بۆ پێستیان. ئافەرین. ناشبێ بە تەنیا بچنە شوێنە گشتیەکان و بچنە پارکەکان. بۆ؟ لەبەر ئەوەی کە چونکە ونەبن زیتەڵەی هاوڕێم. ونەبن ڕەنگە تووشی ڕووداوی هاتوچۆ بن، ڕەنگە درەنگیش بڕۆنەوە ماڵەوە وایە؟ ڕاستە. شەوان پێویستە زوو بخەون. بۆ؟ بۆ ئەوەی کە تێرخەو بن، بەیانی کە هەستان وەکو تۆ پڕ وزە بن. ئافەرین. زیرەک بن، چالاک بن. نابێ بە تەنیاش بچن بۆ ماڵان. بۆ؟ دووبارە لەبەر ئەوەی کە ونەبن زیتەڵە وانیە؟ ئافەرین، ئەجە ونەبن. دواتریش ماڵەکە ئەڵێن ئەو کوا دایک و باوکە؟ ئەی چۆن ئینجا ناشبێ بچن بۆ هەموو ماڵێک وایە؟ زۆر ڕاستە. چونکە هەنێ ماڵ هەیە بەس پێویستە گەورەکان سەردانیان کەن. زۆر ڕاستە. ئێ. کەواتە ئەبێ دایە و بابە یاخود خێزانەکانیان چیان پێوتن بە گوێیان بکەن و بە پێی ڕێنمایی ئەوان سەردانی ماڵەکان بکەن. وایە. زۆر ڕاستە. لەنی. دەست خۆش زیتەڵە گیان بە هیواین کە مناڵان سوود ببینن هەمیشە لە ئامۆژگارەکانی زیتەڵە. زۆر سوپاس دەکەم زۆر سوپاس لەنی. لەنیمان لەگەڵە بەڵێ لەنی لەنی. هەیلۆ لەنی بیری چۆتەوە کە قسە لەگەڵ ئێماکە. لەنی چۆنی؟ شەرم مەکە چۆنی؟ جەژنی تۆش پیرۆز بێ لەنی گیان. جەژنی تۆش پیرۆز بێ لەنی گیان. ئەحواڵە چۆنە؟ باشم باسی دەکەم دیتەڵە. بابە و دایە چۆنن؟ باشن. ئەی یاخوا هەموو کاتێ باش بن. لەنی؟ بەڵێ. لە کوێوە پەیوەندیمان پێواکەی؟ لە سلێمانی. لە چ گەڕەکێک؟ لە گەڕەکی. ماڵتان لە چ گەڕەکێکە؟ کوێ؟ زۆر باشە ئەی هاوڕێ جوانەکەم پێمان بڵێ ئاگاداری ئامۆژگارەکەی زیتەڵە بووی بە گوێیەکەی؟ بەڵێ. کەواتە شیرینی زۆر مەخۆ و ئاگاداری خۆت بە کاتێک گەشتە دەرەوە. هەر بژیت هەر بژیت. نینۆکەکانیشی بکەی با چڵک نەچێتە ژێری. ئافەرین هەر بژی. لەنی چمان پێشکەشەکەی؟ وەڵا داوای لێبوردن ئەکەم. وەڵا ئێ گۆرانیەکمان بۆ بڵێ دەی. قەی ناکە سیتەڵە. ئەگەر گۆرانیمان بۆ نەڵێ من عەزم. بۆچی گۆرانیە زانی؟ نا من گۆرانی نازانم. ئەوەی کاڵە کەروێشک لانە و لانە گوێی لەسەر بۆسە بۆسە پشتانە. لەنی ئیسە من هاوکاریتەکەم ئێ. لە کۆتاییە من گۆرا. لانە و لانە گوێی لەسەر پشتانە چاوی نوقان پرخە پرخ ڕێوی هات و وتی پخ. وەی ئێ ئەوە چی بوو؟ ئەوە کێ بووتی پخ ئەو لەنی ترسا. بوو. ئاه وەی وەی هەر بژی. وەی وەی. ویستم هاوکاری کەم زیتەوە بڵێ من گۆرانیە کاڵم. قەینا. قەینا دوای. ڕەسمەگری؟ کێ ڕەسمان نەگرێ؟ بۆسن. بەڕاست؟ ماچتانەکەم دانەکەوە نزیکەوە. گیان. ماچتانەکەم. ئێمەش ماچ دەکەین. موا. بەیانی لەوێ دێم بۆ لاتان. بەیانی لێرەین بەڵێ. لێرەین. لە کاتژمێر دوو ئەتوانی بیت هەتا کاتژمێر پێنج واتە چوار تۆ بڵێ چوار چونکە کاتژمێر پێنج بەیانی لێرەین کاک ئاسۆ بەیانی لێرەین. سەردانتان ئەکەم بەیانی. بەیانی وەرەو خەینە سەر چاوەکانمان. ئەی چۆن؟ بەخێر بێی هاوڕێ جوانەکەم. لە ئێستاوە چاوەڕێتەکەین. تەوار گیان. خوات لەگەڵ. هاوڕێیان ئەڵێن بۆستن ڕەسمەگرین. ئا لەنی. سوپاس ئەو دەنگی کامێراکە. لەنی. لە پۆلی چەنی؟ سێ. سێ. حەزەکەی چ پرسیارێکت لێ بکەین؟ ئەوە من خوافیسیم کرد زیتەڵە لەبەر نا. وێنەکە زانی. نا لەگەڵ ئەوە نەبوو. بۆ سەبا بزای حەزی لە چی پرسیاری لێ بکەین؟ حەزی لە چ پرسیارێکە؟ من ئەڵم جیاوازی وێنەکان. نا. یان پرسیاری گشتی. دەبا خۆی بیڵێ. یان دۆزینەوەی بووکەڵەکان. کورد دەبا خۆی بیڵێ. یان دۆزینەوەی جیاوازەکان. ئا. لەنی. ژمارە سێ. بیکاریش خراپ نییە. ئێ ژمارەکان. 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 لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێیە واتە بۆکسی ژمارە سێ بێ بکەینەوە. یا. دوو. سێ. تەرەرەرام. پرسیاری دووەممان هێناوە با بزانین پرسیاری دووەممان ئەڵێ چی؟ پرسیاری دووەمان ئەڵێ چوار چوارەم. زیتەوە. بەڵێ. پرسیاری دووەممان ئەڵێ فرمانی بەرگەتۆو چییە؟ چییە دەی؟ خۆراک کۆدەکاتەوە. خۆراک کۆکاتەوە. یاخود. یاخود. پارێزگاری لە هەموو بەشەکانی ناو تۆوەکە دەکات. پارێزگاری لە چیەکە؟ هەموو بەشەکانی. هەموو بەشەکانی ناو تۆوەکە کە. یاخود. یاخود. فرمانی نییە. فرمانی نییە هەر ئاوا دانیشتووە هیچ ناکا زۆر تەمەڵە. کامیانە؟ زۆر ئاسانە ئەگەر بیری لێکەیتەوە. وەڵا لەنی وابزانم تاقەتی چوو فرمانی بەرگە بەرگە تۆ چییە؟ خۆراک کۆ دەکاتەوە. نا. خۆراکی چی خۆی یەک دنیا خۆراکی. پارێزگاری لە هەموو بەشەکانی دەکات. زۆر ڕاستە با بزانین وایە. بلیمەت. چەپڵەکانتن. چەپڵەکان دایەرین. ئەفەرین. هەر بژی داڕۆ جوانەکەم خوات دەکەم. دەست خۆش. خواحافیز. دڵخۆش بووم کە ئەم هاوڕێیەشمان براوە بوو. ئەزانی زیتەڵە؟ گیان. کاک بنار ئەڵێ کاتمان کەم ماوە و دوا پەیوەندیە ئەجا زیتەڵە من هەمیشە ئەم مانگەی کە بەڕێمان کرد کە کاک بنار ئەیوت دوا پەیوەندی ئیتر من لە خۆمەوە دڵم توونە. ئێمنش دڵم تونە دڵیشم پڕە بێ دوا پەیوەندیمان لەگەڵە با بزانین ناوە چییە؟ کێ؟ مەروە. مەروە. کاکە مەروە. کاکە مەروە. دادە مەروە. مەروە. ئیتر وس بە تەریقم مەکەنەوە. نا نا زیتەڵ ئاسای منیش هەنێ جار هەڵاکەم گوێی مێردە گوێی مێرێ. باش. مەروە. مەروە. دادە تەوار چۆنی؟ من بانیەکەم ئەڵێ دادە تەوار. وەڵا باشم ئەحواڵت چۆنە؟ وەڵی زۆر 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 باشم. جەژنیشت پیرۆز بێ. جەژنی تۆش پیرۆز بێ هەر لە جەژنا بی. قوربانێ بم مەڕوا گیان. مەڕوا ئەمڕۆ هاوڕێکی کەشم لەگەڵایە گوێ بگرە گوێ بگرە عەزیزی تەڵە بڵێ سڵاو. ئێ سڵاو من خزمی دادە تەوارم. گوێت لە دڵێتی؟ خۆشحاڵم خۆشحاڵم بە دەنگت. زۆر سوپاس مەمنونم ئەی ئەمان بینی لە تەلەفیزیۆنەکەوە؟ ئەمان بینی؟ بینیم. باشە من پێستم چ ڕەنگە؟ پرسیارەکە تۆزە سەختە. سوور. من سوورم ئەو پەردەکەیە. ئەو پەردەکەیە. ئەی باشە جامانەکەی سەرم چ ڕەنگە؟ ڕەش. ئێ. مامە ڕەزای تۆی؟ کێ؟ مامە ڕەزا کێیە؟ مەڕوا مەڕوا ئەوە سامان تۆی؟ کوڕە ئەوە تۆ باسی کێیەکەی؟ زیتەڵە زیتەڵە ها مەڕوا. لەوانە وای تی وای زانی بێ تەلەفۆنی بۆ خاڵەکانی کرد ئاخر ئەی کە جوانە. مەڕوا هاوڕێیەکم هەیە زۆر سوپاس. زۆر سوپاس. زیتەڵای هاوڕێم بەرنامەی زۆر زۆرە چۆن نایناسی سێری یوتوبەکەمان کە یوتوبەکەمان نای کورسات کیدسە کە یەک دنیا بەرنامەی من و زیتەڵە هەیە پێکەوە یەک دنیا بەرنامەی زیتەڵە خۆشی هەیە دڵنیام کە ئەزانێ کێیت زیتەڵە بەڵام ئێستا بەڵام تەلەفیزیۆنی لا نییە بەڵێ باشە ئەیناسم خۆشحاڵم بە ناسین. ئەوەتا ئەیناسێ زیتەڵە. یانی جارێکی تر خۆشحاڵم بەسی ئەوەیە. بەڵێ. ئێ ئێ تەوار. بەڵێ. پێی بڵێ لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ مەروا گیان لە کوێ پەیوەندیمان پێوەکەی چەند ساڵی؟ لە سلێمانی. ئەی چەند ساڵ؟ سلێمانی ئەی مەروا چەند ساڵە؟ نۆ. نۆ ساڵی تەمەن درێژ بی یاخوا هیچمان پێشکەشەکەی؟ بەڵێ. بەڵێ لە کۆتاییە هاوڕێکمانێکە شتێکی خۆشمان پێشکەش کە ئادەی بزانین چیمان پێشکەشەکەی. گۆرانی ئەزانی؟ وەڵی بیری چۆ دەقەی نا تەوار. ئەترسم میۆشت بێنە میۆشتمان نا نا ئەزێ نەکێشی میوە ناخۆین ئەڕۆین. ناتوانین ئێمە لێرەوە تەوار با هینا هەتا کاتمان ماوە و پەیوەندیەکەی دانەخراوە تۆ بچینە لای بڕۆینە لای دۆزینەوەی بووکەڵەکان. فەرموو. با بڕۆین. یەمە بۆ لاو زیتەڵە. یەیتەوە بۆ لام. زۆر باشە. مەڕوا گیان هاتمە لای دۆزینەوەی بووکەڵەکان کە کۆمەڵێک پیتمان هەیە ئەتوانی کە پیتێک سەرەتا دیاری بکەی. یەک. دوو. بۆسە زیتەڵە بۆسە. بۆ. با پیتەکە دیاری کا ئنجا. باشە پیتێ دیاری کە. پیتی م. م. ن. نە. م. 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 بەڵێ. پیتی م لەگەڵ پیتی ت پێشتر کردمانەوە. پیتی نم. منە. کراوەتەوە. پیتی ک. تشمان کردەوە پێشتر. ت و ممان کردۆتەوە. ئەی چی ماوە؟ ئەی چی ماوە؟ ئەو هەموو پیتەی تر ماوە. یەک دنیا ماوە یەک دنیا. پیتی ح ر د ز ی مش و د. پیتی ش. ش. با پیتی ش بکەینەوە. ش وەکو شمشاڵ. وەکو شۆلەکە. شۆلەکە؟ ئای شلێک. شلێک. ئەی چۆن؟ یەک. وەکو. وەکو شاکۆ هەر بژی دوو. وەکو شیل ئا فیل. مەڕوا بڵێ سێ زیتەڵە دوو سێ. تەرەرە یەک دوو سێ. سێ هەر نەمان پێڵە شیر هەر شیر. مەڕوا گیان وەکو ئەبینی ورچەکەمان بۆ دەرچوو. مام ورچ ورچەکەی کە ڕەنگی سپیە. ملپێچێکی سەوزیشی لە ملە. ئێ پیتێکی تر هەڵبژێرە. پیتێکی ترمان پێ بڵێ. پیتی ز. پیتی ز. ز ز ز ز با بێمەوە ئێرە. دووبارە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. با ئامۆزاکەشم بەشدار بێ. کورە تۆ جارێ پیتێکمان بۆ هەڵبژێرە بڵێ یەک دوو سێ. پیتی ز. ئێ دەی. ئەتوانێ لەگەڵ ئامۆزاکەتا پێکەوە پێم بڵێن و بیدۆزنەوە. ئێ با لەگەڵ ئامۆزاکەتا بڵێ یەک دوو سێ. ئەم کاتە باش. ئەم کاتەت باش. چۆنی هاوڕێ جوانەکەمان؟ زۆر خۆشحاڵم جەژنتان پیرۆز بێ. قوربانە بم جەژنی تۆش پیرۆز بێ ئێمەش زۆر زۆر خۆشحاڵترین. جا بڵێ چی ئێستا لە نیوەی ڕێگەی دۆزینەوەی بووکەڵەکەین شێمان کردوتەوە تۆ ئەڵێ چ پیتێکی تر؟ من ئەڵێم با پیتی د بێت. د؟ د. د د د د د د د د د د. پێم بڵێ یەک دوو سێ. د د د د. دوو سێ. سێ. دوو یەک. گوڵەکەمان بۆ دەرچوو بەداخەوە ئەوە نییە. ئاخر ئەوە پیتێکی تر گوڵەکەیە. تەوارەوێ پیتێکی تر هەڵبژێرێ وایە؟ بەڵێ. پیتێکی تر. پیتێکی تر پیتێکی تر با بینە ئەملاوە من هەستەکەم بینە ئەملاوە باشە. تەوار ئاسانکاریمان ماوە یان هەموویمان بەکارێنا؟ یەک تۆزمان ماوە. ئا دەی پیتێکی تر. پیتێکی تر ئیسا ئەم ڕیزە مێمان کردۆتەوە. ئەم ڕیزەمان کردۆتەوە. پیتی مێمان کرد. با پیتی چی بێ؟ واو بێت. واو. و. یەک. و. دوو. سێ. تانانانا. یەک پیتی یەک پیتێ ماوە. یەک یەک پیتی تر ماوە. بەخوا نازانین لە کوێ. بەخوا نازانین. با بچینە سەرەوە بزانین. تسرە. چی؟ پیتی؟ پیتی رێ. رێ. بەڵێ. یەک. دوو. سێ. ئەڵێم با نەیکەینەوە. کردمانەوە؟ نا. دڵنیای؟ نەکەینەوە؟ باشە با یەک پیتی تر هەڵبژێرێ و کۆتا پیتە. باش. دەی کۆتا پیتە هەڵی بژێرە. بۆچی من هەستەکەم ئەم پیتە لە ڕیزی جوانە؟ سەرەوەیە؟ بەڵێ لە ڕیزی سەرەوەیە. کۆتا پیتە. ح. ح. ئێ. دەی. خوای گیان تای بێ ترسم هۆش نەبێ. یەک. دوو. سێ. سێ. پیرۆزە. هەر بژی هاوڕێ جوانەکە. پیرۆزە. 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 زۆر سوپاس بۆ تۆش. خۆشحاڵم زۆر زۆر سوپاس. خواحافیز. خۆشحاڵ بووین. خواتان لەگەڵ. قوربانی خواحافیز. زۆر باشە زیتەڵی هاوڕێم. Yeah. خۆش بووم کە ئەمڕۆ پێکەوە بەرنامەی ژیری و دیاریمان پێشکەشی هاوڕێکانمان کرد. منیش زۆر خۆشحاڵ بووم. جا سبەینێ. بە جلی کوردیەوە یەینەوە خزمەتتان. ئا مشکیش لەسەرەکەم باشە. ئەترسم فریانەکەوم زیتەڵە لەبەری کەم جلی کوردی. مشکی ناوچەی هەورامان. تۆ بڵێی جلی کوردیەکەم تا بەیانی تەواو بێ؟ ئەی چۆن؟ تەواویش نەبێ ئێستا خۆم تەلەفۆن بۆ دادەکە کەم ئەڵێم بۆی تەواو کە لەبەرەوەی جلی کوردیمان نییە لەبەریکەین. تەواو بڕیاری جلی کوردیمانە؟ تەواو. باشە دێ سبەینێ بە جلی کوردیەوە گەڕێینەوە بۆ لاتان کاژمێر پێنج بۆ ئەوی کە دیاری زیاتر پێشکەشی هاوڕێیانمان بکەین وەکو جەژنانەیەکی من و زیتەڵە و ماوەی مناڵانی کورسات. بەڵێ وایە. یەک دنیا خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لەگەڵتانا بووین. یەک دنیا سوپاستانەکەین کە تا ئێستا بینەرمان بوون. یەک دنیا سوپاسی تریش بۆ کۆدۆمۆ هەروەها مینیسۆش کە دیاری باشی بۆ ئازیزەکانمان ئامادە کردووە. یەک دنیا ئەوە چەند دنیا بوو؟ یەک، دوو، سێ. ئەی چۆن؟ دنیا بوو؟ سەرەی تۆ ئێزیتەوە. ئینجا منیش یەک دنیا خۆشەویستیم بۆ تۆ، ئینجا بۆ مناڵە ئازیزەکان دووبارە جەژنتان پیرۆز، چاوەڕێ بن سبەی دووەم ڕۆژی جەژن یەینەوە لاتان. زیتەڵە پێیان بڵێ چۆن دیاریەکانیان وەربگرن. ئاها ئەتوانن بێن بۆ کەناڵی ئاسمانی کورسات ئەوانەی کە لە ناو شاری سلێمانین ئەوانەشی کە ئەوانەشی کە لە دەرەوەی شاری سلێمانین ئەتوانن لە ڕێی نووسینگەکانمانەوە دیاریەکانیان وەرگرن بۆیە بەجێتان ئێڵین خواتان لەگەڵ خواحافیز.